ئەڵێ چی؟ سلام علیکم. علیک السلام بەخێر بێی. باشی بەقوربان. سەرچاو فەرموو. تەواو نەجات بزانە تەواو نەجات؟ ساخم ئەرە وەڵا مردم بە قورئان هیلاک. دە باشە دەستت خۆش. هەر ڕۆحم دەرچوو ئەمڕۆ. زانین لە کێوە بەڕێوە. باشە باشە. هەموویم تەواو کردووە. هەر. با لە خۆشم داخلی کەم. ئەروا بە قوربانم داخلی کە با نەجاتم بێت. ئەی ئەو ڕەحمە لە ئەمەش لای من تەواو. ئەو دەستە تەواو؟ لا تەواوی چی؟ چی تەواو بۆ قوربان مردم وەڵی بە قورئانە من هەر ڕۆحم دەرچوو نەهاتوو چۆم کرد. گوڵی گیان یەک شتی بچووکی باوە. چی ماوە؟ بێ بۆ دایرەی سین و جیم. ئەوە لە کوێ برا؟ هەر پشتی خۆمان ئا پێش کەرێ پشتی خۆمان ئەچی لەوێ. دە باشە. چۆن؟ زۆر زۆر سوپاس. شانی لێ. لە بڕۆ. خوێنم دە قسەیە بکە. دەشە هاتووم بۆم ئیسپات کەی بزانم بۆ ئەتەوێ خۆ بکوژیش. قوربان منێکی بابای فەقیر نهێنیم لەکوێ وەڵا ئەوەی لە دڵمایە لەسەر زمان و لەسەر دەستمایە. بەسەر و چاو تا دیارە کە ڕقی لەم حکومەتەیە. ئەرێ بۆ غەزابی گەورەم زەلام هەیە ڕقی لەم حکوومەتە بێ، حکوومەتێکی ڕێک و پێک جوان بە ناموسم ئەمریکاشی ناگاتێ. حکوومەتێک هەموو مانگێ لە کاتی خۆیان دوو مەعاشە باتێ. ئەوە تا مولدەکان هەموو زەرەریان کرد. هەموو پێچاوە کارەبەوە 24 سەعات. ئەم ئاوە جوانە هەموو ڕۆژێ هەیە بۆ تەنکیایەتە خوار و کەس تەوافە نابەستێ ئەڵێ چاوی قرژاڵە ڕۆ ئەوە نەجوانە. ئەوە گرێبەستەکانە هەر هەمووی تەعین بووە. ئەوە تا بۆ کرێچی هەیە لەم شارەیە هەمووی خانی خۆیەتی. ئاخرشت پێم وابوو دێنە پێرێ بوو ئەم وانە بێژەکان هەر هەمویان تەعین کرد. وەڵا بژی حکوومەت. ئەوە من بۆ ئیمزاکەم بەڵام دوای خۆ یەک نامە بەجێ بێڵی شەق شەقێنی ئەم ناوە پێیەکەم. قوربان من بە زیینوی نامە مەخوێنێت و تا بە مردووی حسابم بۆ بکرێت. سڵاو بەڕێزەکەم. عەلەیکە سەلام. هاتیتەوە؟ وای مردم هەر هەموویم تەواو کرد. هیلاک بووی؟ وەرە وەڵا کاکە هاتم یەک عەریزە و یەک لاپەڕە و ماشەڵڵا بوو بە 50. ئاخر دەی تۆ میمۆیە بگەی بە نەتیجەکەی خۆ وەنیە؟ من زۆر مرتاحم چونکە ئەمڕۆ بە شێوەیەکی زۆر هێمنانە و جوانانە ئەمرم. زۆر باشە ئەمە کارەبا زۆر باشە. بەڵێ هەمووی هەمووی ما. ئەمەش ئاو. هەمووی مەزبووتە. زۆر باشە ئەمەش ئەمە سولفەیە. بەڵێ ئەوە سولفەی هاوسەرگیری بوو ئەوە ئەوەشم تەواو کرد. زۆر باشە. کەفیلی زەلامێ بوو ئەویشم نەجاتدا. ئەرە وەڵا هەمووی تەواو سەیری مەکە هەمووی ئیمزا کرد. ئەمەش دایرەی مرور. بێ منەتم. ئەمە باشە ئەمەش قیرتاوانەش زۆر باشە ئافەرم. ئەی چی بکەم بەخوا تایەشە بەردەمی ماڵەکەمان گڵە. ئێ باشە ئەمەش خۆڵ و خاشاکیشە تەواوە. هەمووی یەک دینار نەماوە پارەیان پێ نەهێشتم. ئەمەش تەواوە. ئێ زۆر باشە ئەمە هەمووی تەواوە. هەمووی مەزبووتە من پێ ناڵێم. بەس یەک شت ماوە. چی ماوە باوکم؟ ژینگە پارەی ژینگە. ئەو تۆ ڕابێی؟ نا بۆچی ڕابێرم؟ ئەی بابە من ئەمرم ئەمرم خۆم ئەکوژم ژینگە بۆ پارەی ژینگە بەم. ئەی بۆ تۆ بە گاڵتەیە زانی حکومەت ئەم هەموو باخچە و دار و گوڵ و شتەی داناوە و بە ئارامی تایە ئەژی نابێ پارەکەی بەی؟ وەرە بەڕێزەکەم ژینگەیەکی و شتێکی من ئەمڕۆ ئەمرم یعنی حکومەت وای لێ هات ژینگەیەکی جوانی بۆ فەراهەم کرد و حکومەت وای لێ هاتی هاتی ها. ئەوە چ کاکە کاکە بەڕێز چی بوو؟ کورجارە نەمری بۆ خاتری خوا. ئەلو ئاخێرا دوم عاقبم بۆ بنێرە خێرە خێرا کاکە کاکە بۆ خاتری خوا جارێ نەمری پارەی ژینگەم نایەوە دەی خێرا وەرن. سڵاو دکتۆر ئەوە چی بووە؟ کورە وەختی سڵاو لێ بزانێکە ماوە خێرە خێرا دەی بیچوڵێنە. چی مردووە؟ بەخوا پارەکەی لە ئێوە زەنم. دکتۆر ئێمە چی بکەین مردووە؟ چی مردووە؟ ئەی هاوار پارەی ژینگە.